خاڵی، گومان. هرچە نەبیرەکەمەوە خەونەکانم باڵاترن لەو سنوور و نەریتانەی لەم دنیا بۆم دانراوە لەو نەخشانەی لە ئەو دنیا بۆم گەشراوە گەورەترن لەو شەی ژەنگرتووی ئەوە لێکی ئەدەمەوە بڵی ئاسایی بێک چا ژیانیان هەر شوکردن و مناڵ نەونە دەبنە خزمەتکاری ڕۆژ و چێژی شەوان ساڵی تەمەنت نزیکە لە وەرزی شوکردنەوە نازانم چۆن خۆم بگرم یەزدان لەبەر خەنجەری سەرنجی خەڵکی کۆمەڵگای بێژدانە ئەو خەڵکەی کە بسواسەکەن ئەگەر نەبووی بە بووکی شای و لۆغانیان تۆ بڵی شەریعەت بەس بێ تۆ بڵی شەریعەت بەس بێ ئەی دەستگیرانە بۆ ئەوەی من لێک شەوە کچێنی خۆم بدۆڕێنم لە ناو نوێنی ژووری خەوە ئەی مارەبە ئەی مامۆستای سەر لێشکەوە ئەگەر ئەتزانی کچێنی لای ئافرەتی ئێمە چییە و چۆن پارێزگاری لێکرێ ئەتزانی بۆ ئاسان نییە لە دەست بدرێ گرانە و لێکیش گران تۆ بڵی دڵم نەوەستێ و لە شەرمانانە بم بە پارچەیەک گریان ئەو ساتانەی ڕووسوریەکەت بە سەر دەستی مێردەکەت و ژمارەیەک بیرێژنەوە بینم ئەگەڕێنن کۆڵان کۆڵان هەموو کاتێ من لەسەر ماڵی گومانم هەموو کاتێ من لەسەر خاڵی گومانم من شەرەفی پیاوەکەمم کەچی ئەو شەرەفم نییە من لە پەراسوی چەپم و من شەیتانم بەڕیشی کافتان ڕوایە شەپۆل بم شەپۆل نەبم ئەی دەریاکان مرۆڤ بم و مرۆڤ نەبم گرانە و گەلێکیش گران واکانە باڵەکانیانەکەنەوە ئەم گردونە تەسکەلایە چۆن قایل بم بە یاسایە لەلای تۆ ئەم کاتە بتی ڕاواردم و پیاداڵدان ئای هاوڕێی پیاو چۆن بارانی خۆشەویستیم نامەزن بێ ئەگەر زەوی و ئاسمان و کەش بەدابارینی نەگۆڕان چۆن
گەش بین بەبوون ئەگەر توانی دەستۆزایی چاوی دڵدارەکان تۆرە چۆن نەترسەم لەسێبەری کورت و درێژی باڵامە چۆن نەترسم لە دامێنم چۆن نەترسم لە سێبەری کورت و درێژی باڵامە تا لە گرمەی دەستگوشینە ئەم دیوارانەی نێوانمان نەیەن بە چۆکدار نەکەون ئەی هاوڕێیان خوشی و خوشبستی به حتی که شد